دەست ساڵگەرە هاتی سۆت لە بن دەست و پێم هەڵبڕە چاک ناوی ئەگە بە دەستی خۆت چارە نووسەکانە لێون بێن تێک چوو بێن خاڵە چاک دەزانی دەنگی خەڵکی بەرزە بۆیە خەستە بووی مەستە بۆی دادەنی بگەشێتەوە بڕواستە بۆی بێنە خێنە دەستی تازە لاوی نیشتمانم دێنە نێو دڵی هارەکان نێفەک و جارگ و دڵیان لە دارێ وێڵە بۆیە قفڵی کردووی لە هەستی ناخۆشێکە مێشکت فێرە بیان خوا و خەمانەکە بە دەستت فێرە دڵی لێنە هێڵە هەرکات چاکت کرد بتمرێنە بتشکێنە تاکوەی لە حاستی پیاوم بتخەسێنە دەزانی چۆنە و دەم چۆ لە هەردەم سوویە شەقامەکان هەتا لان دەکەم هەڵات بە حاڵ نەبانەما بوویە لان خەمان نەمان بۆتە خەبات بۆتە شەڕابی خۆمامە چاو تیر و تارە داڵە تامی زارت خاڵە پاک و پیسێت نیسکە نیسکە تێک درا زۆر چاکە. زۆر چاکە هادی مامە دڕاوەزگی خەڵکی پڕلەقین و تەقلید دووبی کوژین و خۆمان نەمرین و بینوسین و زۆر کە تەمرین بۆ کاتەگرین زۆر کات تەزمین دەکەم دیالۆگی کولی فیلمەکە لە بیر پەڕی بۆ یەکاتم کردو تەواوی وشەکانە مردۆ لە ئاستیەوە مشکە پوکانە سوبانە شەمزابە زووباش بۆ ماوە یەک لول بە زوو باسە لێو زوور بە کۆخی بابە بابە کورست کردۆ مامە سوکە بۆ مەچووکە ڕێ خۆت بگرە بیری خەڵکی یەکەی دەردی زووتە لە دەست یەکتر بێزارین بێ چاوی هەڵنایە بە یەکتر چاومان هەر دیوانە بابا یەک لای بر لەبەر لاقی چوتان باچی دی سەر نەکەوین داسەپێن بمرێن نەخێنی ناکەوین چاوێک بمرێنین گرنگ برێنێ مەبەستە مامە ئامانجی گەورە شتی وەشی دەوێ بێباک بە بێباک بە بێزارە بێ چاکەڕی خۆت بگرە بڕۆ بمرە بەڵام بە بەرزی بڕۆ پیاو بە درۆ دەردی بێ دەرمانی ئەم گەورانە دوودانە دەستیش دەقەی کەمە بیکە سەدانە. هەرچەند بە دوو دەستەکەش ڕازی مامە.